خۆشەویستانم سڵاوتان لێبێ و ئەم کاتەتان باش هیوای تەندروستیەکی زۆر باشتان بۆ خوازین گەڕاوینەتەوە لاتان لە بەرنامەیەکی نوێی کوردسات تەندروستی ئەمڕۆش وەک هەر ڕۆژێکی تر کۆمەڵێک بڕگە و بابەتی زۆر جیاواز و زۆر تایبەتتان پێشکەشەکەین لەگەڵمانە بمێنەوە تا کۆتایی بەرنامە چونکە بابەتی ئەمڕۆمان بابەتێکی زۆر هەستیارە و بابەتێکە کە پەیوەندی بە بەشێکی زۆری کۆمەڵگەوە هەیە بێگومان بە هاوکاری هاوکارم ڕۆشات ڕۆشات سڵاو لێبێ سڵاو لێبێ ئەلەند تەندروستی چۆنە تەندروستی تۆ تۆ باشی چۆنە زۆر سپاس هیوادارم من هەر باش باشم بی سڵاو لە بینەرانی کوردسات تەندروستی بۆ هیوای ئەمڕۆش بتوانین کۆمەڵێک بابەتی بەسوودتان لەگەڵ باس بکەین جا سەرەتا پێش ئەوەی بڕۆینە لای تەوەری سەرەکی بەرنامەکەمان کە وەک هاوکارم ئەلەند باسی کرد کێشەیەکی گەورەی ناو کۆمەڵگەمانە بەڕاستی ڕۆژانە ئەتوانم بڵێم کەم کەس هەیە دەربارەی ئەو کێشەیە شت نەبیستێت بەڵام حەز ناکەم جارێ باسی تەوەرەکە بکەم بڕگەیەکی زۆر جوانمان هەیە ئەلەند لەم ڕۆژانەی پێشوا لەوانەیە دیقەتت دابێ لە سۆشیال میدیا کۆمەڵی ڤیدیۆ بڵاو بوانێ پیاوێک بوو کە بەدەست نەخۆشیەکی جیاواز و دەگمەنی پێستەوە دەیناڵان توانم بڵێم تا ڕادەیەک پەیوەندی بە پێست و بە بەرگری جەستەی کەسەکەشەوە هەیە ئەم نەخۆشیە ئەویش ئەو ڤیدیۆی ئەو پیاوە بوو کە دەستی شێوەی داری وەرگرتە بوو جا ئەم شێوەی دارە کە وەری گرتبوو تەنها ئەوە نییە بڵێی نەخۆشیەکی ئاساییە گرتوێتی و بەس ئەوەیە پەلەکانی وەکو داری لێت و ئیتر مەدەل عومر ئەم کەسە ئاوها ئەبێ نا وانییە ئەم نەخۆشیە پێی ئەوترێ نەخۆشی مرۆڤی داری مرۆڤی داری بەهۆی چیەوە دروست ئەبێ هۆکاری سەرەکی کارنەکردنی دوو جینە وەکو پێویست لە جەستەی ئێمەیە ئەم دوو جینەش ئەگەر ناویان بنێین ناوە زانستیەکەی ئێڤەر یەک و ئێڤەر دووە. ئەم دوو جینە بە ئاسایی لە جەستەی هەموو کەسێکا هەیە و عەتیادی ئیشی خۆی ئەکا بەرهەمهێنانی زینک ئەکا لە پێستمانە و ئەم زینکەش پاراستن بۆ پێستی ئێمە دابین ئەکات ئەم پاراستنە ڕێگە نایە هیچ ڤایرۆسێکی دەرەکی بە تایبەتی ڤایرۆسی پاپیلۆما HPV بتوانێت کاری خۆی بکات لە ناو جەستەی مرۆڤا ئەلەند و لەم حاڵەتەیا کاتێک ئەم جینانە لە کار ئەکەون یاخود وەکو پێویست کار ناکەن ئەمە وا ئەکا HPV کاتێک کە یەتە سەر پێستی تۆ یان بەرکەوتەت ئەبێت لەگەڵ ئەم ڤایرۆسەیە بە ئاسانی بڕواتە ناو خانەکانی پێستەوانێ و حاڵەتێک دروست بکا کە پێی ئەوترێ زیاد لە پێویست گەشەکردنی کیراتین کیراتینیش ئەو بەشەی پێستە کە وەکو چۆن ئەڵێن چینی دەرەوەی پێستمان کە پارێزگاری پێستمان بۆ دابین ئەکات ئەم کیراتینە ئەوەنە گەشە ئەکا ئەوەنە گەشە ئەکا کەڵەکە ئەبێ لەسەر پێست سەرەتا لە بالوکەیەکەوە دەست پێ ئەکا پاشان ئەم بالوکەیە ئەگۆڕێ بۆ ئەو دارە بەڵام کێشەکە ئەوەیە ئەلەن تەنها ئەمە نییە بڵێی هەر ڤایرۆسێکە و بە شکڵ وەکو دار ئەبێ لەسەر پێستمان زۆر لایەنی تریش لەگەڵ خۆیان ڕاکێشێت. ڕاستە ئەوەی کە کێشەیە ڕۆشا تەنها لە باڵوکەیەکەوە دەست پێ ئەکا وەک خۆت وتێ کێشەکە لێرەیا ئەوەیە کە ئەم نەخۆشیە نەخۆشیەکی جینی یاخود بۆماوەییە گۆڕانکارییەکە بەسەر جینی مرۆڤایەت ئەگەر هاوکارانم ڤیدیۆکانیان خستبێتە سەر شاشەکە ئەیبینن کە هەر خۆی کە سەیری ئەم کەساکەی ڕۆشات پێوەی دیارە چارەسەرەکەی زەحمەتە ڕاستە. لەبەرئەوەی چارەسەرەکە پێویستی بە ئەوەیە کە لە بنچینەوە ئەم گۆڕانکاریە بۆماوەیە بوەستێنرێ بەڵام بەداخەوە ئەوەی کە تا ئێستا هەیە و ئەو پێشکەوتنانی کە تا ئێستا پێش پێی گەیشتوین تەنها چارەسەرێکی بە نموونە نەشتەرگەری لێکردنەوەی ئەو بەشانەی کە لە دار ئەچێ، بە نموونە هەندێک جۆری کرێمی بۆ بەکارێنرێ یاخود هەندێک دەرمان بۆ بەهێزکردنی بەرگری جەستە، بەڵام چارەسەرێکی بنچینەیی نەدۆزراوەتەوە بۆی کە بە تەواوەتی بنەبڕی ئەم حاڵەتە بکات، وەک لە چارەخوازەکە ئەیبینن کە زەحمەتێکی زۆری بۆ دروست کردووە لە ژیانی ڕۆژانەیا بێگومان. ڕاستە بە دڵنیاییەوە ئەلەن تەنانەت دوای نەشتەرگەری لەوانەیە کەسەکە بۆ ماوەیەکی زۆر باش باش ببێت و کرێمات و شت بەکار بهێنێ زۆر گۆڕانکاریەکی بەرچاو ببینە بەڵام لەگەڵ ئەمەشدا ئەم کەسە هەر ئەگەری هەیە کە دووبارە ئەم حاڵەتەی بۆ تووشی دروست بێتەوە ڕەنگە بێتەوانێ هەر لە بەڵێ. باڵوکێکەوە دووبارە هەمان حاڵەتی تووش ڕاستە بێتەوە و بە لەوانەیە دڵنیاییەوە. بە خراپتر و لەوانەیە تۆزێ حاڵەتەکە باشتریش بێت لە دوای ڕاست. نەشتەرگەرییەوانێ ئەمەیان ئەگەڕێتەوە بۆ سیستمی بەرگری کەسەکە ئایا تا چەندێک سیستمی بەرگری بەهێزە و توانای بەڵێ. بەرەنگاربوونەوەی ئەم ڤایرۆسەی هەیە کە ئەتوانین بڵێین HPV یەکێکە لە ڤایرۆسە زۆر سەختەکان کە کاریگەری ڕاستەوخۆی لەسەر نەخۆشیەکانی پێست هەیە چ لە ڕووی بالوکەوە بێ لە هەموو جەستەیا بالوکە و بە تایبەتی لە کۆئەندامی زاوزەیە کە ئەمە چارەسەرەکەی یەکجار قورسە و چ لە ڕووی شوێنێکی ئاسایی پێستەوە بێ وەکو پەلەکان و کە لەوانەیە کاریگەرێکی ئاوا درێژخایەن بێت و بێتە هۆی دروستبوونی ئەم کۆنیشانە با بڵێین نەک نەخۆشی چونکە خۆی حاڵەتێکە کۆنیشانەیەکە پێی ئەوترێ مرۆڤی داری. زۆر باشە کەواتە دوای ئەمە با وردە وردە بچینە لای بڕگە و بابەتەکانی ئەمڕۆمان زۆر ئەمڕۆ باشە. بەگشتی باسی چەند حاڵەتێکەکەین و سەرنجەخەینە سەر کێشەیەک لە ناو پیاوانە کە ئەویش نەزۆکیە لە ناو پیاوانە بە وردی هۆکارەکانی باسەکەین بە وردی ئەو فاکتەرە ژینگەییانە باسەکەین کە مەترسی توشبوون بە نەزۆکی لە پیاوانە زیایەکات. بێگومان دواتریش میوانی پسپۆڕمان لەگەڵەیە کە وەڵامی پرسیارەکانمان باتەوە و ڕۆشاد با بچینە لای هەواڵەکان. زۆر باشە. توێژینەوەیەکی نوێ کە لە زانکۆی هارڤەردی ئەمریکی ئەنجامدراوە، هۆشدارییەکی توند دەداتە پیاوان سەبارەت بە کاریگەریی وێرانکەرەکانی کێشانی جگەرە و ڤەیپ لەسەر تواناکانی وەچەخستنەوە. ئەم توێژینەوەیە کە پشکنینی بۆ نمونەی سپێرمی زیاتر لە 15,000 پیاو کردووە، دەریخستووە کە مادە ژەهراوییەکانی ناو دووکەڵی جگەرە و شلەی ڤەیپەکان دەبنە هۆی تێکشکاندنی زنجیرەی DNA لەناو خانەکانی سپێرمدا. ئەمەش نەک تەنها ئەگەری مناڵبوون کەمەکاتەوە، بەڵکو مەترسی لەبارچوونی کۆرپەلە و نەخۆشیە بۆماوەیەکانیش زیاد دەکات. پێکهاتە کیمیایەکانی وەک نیکۆتین، کادمیۆم و قوڕقوشم کە لە جگەرەدا هەن دەبنە هۆی دروستبوونی پرۆسەی ئۆکسان لە گونەکاندا. دکتۆر جەیمس ڕیچاردز، پسپۆڕی نەخۆشیەکانی میز و میزەڕۆ، یەکێک لە سەرپەرشتیارانی توێژینەوەکە دەڵێت، ئەو پیاوانەی ڕۆژانە پتر لە دە جگەرە دەکێشن، ژمارەی سپێرمەکانیان بە ڕێژەی 20% کەمترە و جوڵەی سپێرمەکانیان بە ڕێژەیەکی بەرچاو خاو دەبێتەوە. سەرباری کەمبوونەوەی ژمارە، جگەرەکێشان ئەبێتە هۆی شێواوی لە شێوەی سپێرمەکاندا، کە ئەمەش وا دەکات سپێرمەکە نەتوانێت پەردەی هێلکە ببڕێت و پیتاندن ئەنجام بدات. پزیشکەکان جەخت دەکەنەوە کە تەنها سێ مانگ دوورکەوتنەوە لە جگەرە دەتوانێت کوالیتی سپێرم بە ڕێژەی 50% باشتر بکات، چونکە خولی دروستبوونی سپێرمی نوێ نزیکەی 74 ڕۆژی پێ ئەچێت و ئامۆژگاری پیاوان دەکرێت بۆ پاراستنی نەوەکانی داهاتوویان نەک تەنها لە جگەرە بەڵکو لەو شوێنانەش دووربکەونەوە کە دووکەڵی کەسانی تری لێیە، چونکە کێشانی ناڕاستەوخۆش هەمان کاریگەری نەرێنی لەسەر هۆرمۆنی تێستۆستیرۆن و تەندروستی گشتی پیاوان هەیە. زۆر باشە ئێمە کاتێک باسی سپێرمی پیاوانەکەین دوو خاڵی زۆر زۆر گرنگ هەیە کە پسپۆران دایمە جەختی لێکەنەوە ڕۆشات یەکەمیان ژماری سپێرمە و دووەمیان کواڵەتی و جوڵەی سپێرمەکەی وەک ئەزانین بۆ ئەوەی کە وەچەیەک یاخود کۆرپەلەیەک دروست بکرێت پێویستە سپێرمی پیاوەکە بگاتە ئەو شوێنەی کە هێلکەی ئافرەتەکەی لێیە زۆرێک لە پیاوان ئەو کێشەیان هەیە ئەو کەسانی بەدەست نەزۆکیەوە ئەناڵێنن جوڵەی سپێرمەکانیان بە جۆرێک نییە کە بگاتە ئەو ناوچەیە و بەهۆی بۆی ژینگەی ترشێتی ئەو ناوچانەی ئافرەتانەوە ئەم سپێرمە کوالەتیەکی خراپی هەبێت ناتوانێت بژی ناتوانێت بگاتە هێلکەی ئافرەتەکە و کە هێلکەی پیتراو دروست ببێ بۆیە بەداخەوە کە لەم توێژینەوە پێمانەڵێ یەکێک لە هۆکارە هەرە گەورەکانی ئەم حاڵەتە جگەرە کێشانی زۆرە کە دیاریشی کردووە بۆمان زیاتر لە دە جگەرە کە بەشێک لە پیاوان ڕۆشات زۆر زۆر زیاتر لەوە ئەکێشن. ڕاستە وەڵا من بیستومە جاری وا هەیە پیاوم بیستوە ئەڵێ دوو پاکەت سێ پاکەت لە ڕۆژەکا ئیتر ئەمە توان بڵێن ڕیکۆردی شکانوە ئەوەی کە کێشەکەشە لێرەیە لەم سەردەمەیە لەم جیلە تازەیە ئەلەندەم حاڵەتە زۆر زۆر باوترە ئەبینین زۆر لە گەنجەکانمان کێشەی مناڵ نەبوونیان هەیە جا هۆکارەکە ئەتوانم بڵێم یەکێکە لە هۆکارە سەرەکیەکان جگەرەکێشان ئەم جگەرەکێشانە ڕاستە ئەگەری مناڵبوون کەمەکاتەوە بەڵام زۆر جار کەسەکە مناڵیشی ئەبێت با بڵێن خێزانەکەی ئەتیادی دووگیان ئەبێت و هیچ کێشەیەکی نییە لەپڕ لە نیوەی دووگیانیا مناڵەکەی لەبارەچێ یاخود مناڵەکە لە دایک ئەبێ شێواوی جەستەی هەیە ئەلەن ئەمە هۆکارەکەی ئەوەیە کە ئەم جگەرە کێشانە بەهۆی ئەو مادانەی کە تیایەتی ئەبێتە هۆی گۆڕان لە DNA سپێرمەکە کاتێک کە تۆ DNA سپێرمەکە و گۆڕانکاری بەسەرایە بە دڵنیاییەوانەیە هێلکەیەکی پیتراوی تەندروست دروست نابێت بۆیە ئەگەری هەیە هەموو ئەم حاڵەتانە دروست بکا جا ئەڕۆینە لای هەواڵی دواترمان باس لە وەرزش ئەکا کاریگەری وەرزش لەسەر مناڵبوون لە پیاواندا و چی کاریگەریەک لەسەر هۆرمۆنەکان دروست دەکات لەگەڵمانا بن ئەڕۆینە لای وردەکاری هەواڵەکە. ئەنجامەکانی توێژینەوەیەکی بەرفراوانی ئەوروپی کە لەسەر 5000 پیاوی خۆبەخش ئەنجام دراوە، دەریخستووە کە چالاکی جەستەیی بەردەوام پەیوەندییەکی ڕاستەوخۆی بە باشتربوونی کوالیتی و ژمارەی سپێرمەوە هەیە. بەپێی ئەم توێژینەوەیە ئەو پیاوانەی هەفتەی لایەنی کەم 150 خولەک وەرزشی مامناوەند کە وەک ڕۆشتنی خێرا یاخود مەلەکردن ئەگرێتەوە دەکەن، ئاستی هۆرمۆنی تێستۆستیرۆنیان بە ڕێژەی 15% بەرزترە لەو پیاوانەی کە ژیانێکی بێ جوڵەیان هەیە. وەرزش نەک تەنها کێشی جەستە ڕێکدەخاتەوە بەڵکی سوڕی بەڵکو سوڕی خوێن لە ناوچەی حەوز و گونەکاندا چالاک دەکات، ئەمەش فاکتەرێکی سەرەکییە بۆ بەرهەمهێنانی سپێرمی تەندروست. دکتۆرە ئیمیلی ویلیامز پسپۆڕی نەزۆکی دەڵێت، وەرزشکردن بەرهەمهێنانی دژەئۆکسانە سروشتییەکان لە جەستەدا زیاد دەکات، کە مەکینەی بەرهەمهێنانی سپێرم لە زیانە دەرەکییەکان دەپارێزن. توێژینەوەکە ئاماژە بەوە دەکات دانیشتنی زۆر لە پشت مێز یان شۆفێریکردن بۆ ماوەی درێژ پلەی گەرمی گونەکان بەرز دەکاتەوە، ئەمەش زیانی کوشندە بە سپێرم دەگەیەنێت. وەرزشکردن یارمەتی دابەزاندنی ئەو گەرمییە زیادەیە دەدات و ڕێگری لە کۆبوونەوەی چەوری دەوری ورگ دەکات، کە چەوری زۆر دەبێتە هۆی گۆڕانی هۆرمۆنی نێرینە بۆ هۆرمۆنی مێیینە ئیسترۆجین. بەڵام توێژەران هۆشداری دەدەن لە وەرزشی توند و زۆر. پزیشکان دەڵێن وەرزشی زۆر توند یاخود بەکارهێنانی هۆرمۆنە دەستکردەکان وەکو ستیرۆیدەکان بۆ گەورەکردنی ماسولکە کاریگەری پێچەوانەیان دەبێت و ئەبنە هۆی بچوکبوونەوەی گونەکان و پەککەوتنی تەواوەتی بەرهەمهێنانی سپێرم. باشترین جۆری وەرزش بۆ پیتێنەری ئەو وەرزشانەن کە لێدانی دڵ زیاد دەکەن بەبێ ئەوەی پەستانێکی زۆر بخەنە سەر ئەندامانی زاوزێ. لە کۆتاییدا پزیشکان هانی پیاوان دەدەن کە وەرزش وەک بەشێک لە شێوازی ژیانیان دابنێن، چونکە جەستەیەکی چالاک هەمیشە سپێرمێکی چالاکتر و بەهێزتری دەبێت بۆ پیتاندن. خۆشەویستان ئەوەی کە کێشەیە لە کاتی دروستبوونی نەزۆکیا لە پیاواندا هەمووی ئەگەڕێتەوە بۆ دوو هۆرمۆن، تێستۆستیرۆن کە هۆرمۆنی پیاوانە و ئیسترۆجین کە هۆرمۆنی ئافرەتانە. زۆر جار ئەبیستین پیاوان وەرزش ئەکەن وەرزشی زۆر قورس ئەنجام ئەیەن و دوایی یەنەوانێ بە هەمان شێوە کێشەی نەزۆکیان هەیە. بیریان لەوە نەکردۆتەوە کە ئەم وەرزشەی ئەنجامی ئەیەن بۆ ئەم جۆرە ژیانەی ئەو ناگونجێت. با پێتان بڵێم بۆ. کاتێک کە کەسێک وەرزشی قورس ئەنجامەیات بە دڵنیاییەوە زۆربەیان، ناڵێم هەموویان، زۆربەیان پەنا ئەبەنە بەر بەکارهێنانی دەرزییەکانی هۆرمۆن ئەلەند. ئەمە یەکێکە لە کێشە هەرە باوەکان کە لەناو کۆمەڵگەی ئێمەیا هەیە بەڕاستی. بەبێ گەڕانەوە بۆ دکتۆر و بە دڵنیایی شەوانە ئەو دەرزیەی کە ئەو شوێنەی کە دەرزیەکەی لێ پەیا کردووە سەرچاوەکە سەرچاوەیەکی ڕەسمی نییە کە ئەمە کاریگەریەکە دوو هێندە ئەکات. ئەم دەرزیانە ئەبێتە هۆی ئەوەی کە ئەم کەسە توانای سپێرمەکانی یاخود جوڵەی سپێرمەکانی، چالاکییەکانی ئیتر بە هەموو کێشەکانی سپێرمەوە لاوازتر بکا. ئەم لاوازیەش وا ئەکا کە توانای مناڵبوونی نەبێت یاخود ئەگەری نەزۆکبوونی زۆر زۆر زیاد بکات. بۆیە ئەو وەرزشەی کە توێژەران پێیان باشە کە پیاوان ئەنجامی بدەن زیاتر ئەو وەرزشانە ئەگرێتەوە کە پەیوەندی بە cardio ەوە هەیە ئەلەند بە تایبەت لەو کەسانی کە نەخۆشی نەزۆکیەکە کێشەی نەزۆکیەکە تیانە دەستنیشان کراوە یاخود کێشەیەک لە سپێرمەکەیا هەبێ گۆڕان بێ ناچالاکی بێ هەرچێک بێ بۆ cardio ئەبێتە هۆی زیادکردنی لێدانی دڵ ئەو یاریانە ئەگرێتەوە بۆ نمونەوە کومەلەکردن و ڕاکردن کە ئەبێتە هۆی زیادکردنی لێدانی دڵ ئەمەش وا ئەکا کە ڕێژەی تێستۆستیرۆن تا ڕادەیەک ڕێک بخاتەوانێ و ئەم ڕێکخستنەوەیە هاوکار ئەبێ بۆی کەسەکە زۆر بە ئاسانی بتوانێ پرۆسەی مناڵبوون ئەنجام بدات. بەدڵنیایەوە لە لایەکی تریشەوە ڕۆژ ئێمە یەکێک لە گەورەترین گرفتەکان کە هۆکارە بۆ زۆربەی نەخۆشیەکانی جەستە سوڕی خوێنە جاری وا هەیە کەسەکە ئەکرێ بۆی وەک لە هەواڵی یەکەما باسمان کرد بۆی جگەرە کێشانەوە بۆی پیسبوونی ژینگەوە بەهۆی چەوری زۆرەوە بەهۆی کۆمەڵێک فاکتەری تر کە بەردەوام لە ژیانی ڕۆژانەیە بەرکەوتنمان هەیە پێی وا کات کە خوێن بە باشی بۆ بەشەکانی جەستە نەڕوا و بێگومان گونەکانیش بەشێکن لە ئەو ئەندامانە کە پێویستیان بۆ خوێن بە باشی بڕوا بۆیان. وەرزشکردن ئەم کێشەیەش چارەسەرەکە. جگە لەوەی کە وەک ڕۆژهات ئاماژەی پێیا وەرزشکردنێکی باش واکات کە کوالێتیەکی سپێرم باشتر بێت و لەگەڵ ئەوەشا واکات کە خوێن بە باشتر بڕوات بۆ ئەو ناوچانە بە تایبەتی ئەگەر وەرزشێک بێت بە دیاریکراوی بۆ کەیس و بۆ ئەو حاڵەتە ئەژمار کرابێت زۆر وەرزشێک کە ئەتوانن لە پسپۆڕی تایبەت بەو بوارە پرسن کە ئەتوانێت ڕێنماییتان کا بۆ ئەنجامدانی ئەمە واکات کە خوێنێکی باشتر بڕوا بۆ ئەو ناوچانە و و بێگومان لە ئەنجاما کەسەکە مەترسی نەزۆکی لەسەر کەمە بێتەوە ئەتوانێ وەچەی خۆی ببینێ لە داهاتوی ژیانی خۆیا. ڕاستە جا بڕۆینە لای هەواڵی داهاتوومان ئەلەند باس لە گۆشت ئەکا لەگەڵ گۆشتا چۆنی گۆشت زۆرە خۆی یان نا؟ زۆر کەم لەوانەیە هەفتەی جارێک ئاوا. ڕاستە کێشەی کورد ئەوەیە ئێمە هەموومان بەخوا نەوسنین هەموومان حەزمان لە گۆشت و قەل و قاز و ئەم شتانەیە حەزمان لە خواردنی خواردنی قورس و خۆش بزەبت ئەمەش وای کردووە کە زۆرێک لە کێشە تەندروستیەکانمان بۆ دروست ببێ جا لە هەواڵی داهاتوومانە باس لە کاریگەری گۆشت ئەکەین لەسەر نەزۆکی و مناڵبوون لەگەڵمانا بن. توێژینەوەیەکی نوێی جیهانی کە لە پەیمانگای نیشتیمانی شێرپەنجە لە واشنتن بڵاوکراوەتەوە، پەردە لەسەر مەترسییەکی گەورەی خواردنی گۆشتی سوور و گۆشتە دەستکاریکراوەکان وەک سۆسج و هەمبەرگر. باس دەکا لەسەر تەندروستی پرۆستات. ئەم توێژینەوەیە کە بۆ ماوەی دە ساڵ چاودێری زیاتر لە 50,000 پیاوی کردووە، دەریخستووە ئەو پیاوانەی هەفتانە زیاتر لە سێ ژەم گۆشتی سووری برژاو یاخود گۆشتی دەستکاریکراو دەخۆن، بە ڕێژەی 35% یاخود زیاتر تووشی هەوکردنی پرۆستات و شێرپەنجەی پرۆستات دەبن. لە کاتی برژاندنی گۆشت لە پلەی گەرمی بەرزدا کۆمەڵێک مادەی کیمیایی دروست دەبن کە دەبنە هۆی گۆڕانکاری لە خانەکانی پرۆستات. دکتۆر ڕۆبەرت میلەر پسپۆڕی شێرپەنجە ڕوونی دەکاتەوە، گۆشتە دەستکاریکراوەکان دەوڵەمەندن بە نیترات و چەوریە تێرەکان، کە دەبنە هۆی دروستکردنی هەوکردنی درێژخایەن لە جەستەدا. پرۆستات ئەندامێکی زۆر هەستیارە بە هەوکردن و ئەم مادانە وەک سووتەمەنی بۆ گەشەی خانە شێرپەنجەیەکان کاردەکەن. پزیشکان جەخت دەکەنەوە کە بۆ پاراستنی پرۆستات پێویستە پیاوان بە تایبەت دوای تەمەنی 45 ساڵی سیستمی خۆراکیان بگۆڕن بۆ سیستمێکی دەریایی ناوەڕاست کە پشت بە ماسی، زەیتی زەیتون و سەوزەوات دەبەستێت. مادەی لیکۆپین کە لە تەماتەی کوڵاودا هەیە وەک قەڵغانێکی سروشتی دژی نەخۆشیەکانی پرۆستات کاردەکات. ئەم دۆزینەوەیە نوێیانە دووپاتی دەکەنەوە کە تەنها پشکنینی ساڵانە بەس نییە، بەڵکو ئەو خۆراکانەی دەیخۆیت یان دەبێتە دەرمان بۆ پرۆستاتەکەت یاخود ئەبێتە هۆکارێک بۆ تێکچوونی خانەکانی. کەمکردنەوەی خواردنی گۆشتی سوور و جێگرتنەوەی بە پرۆتینی ڕووەکی هەنگاوێکی چارەنووسسازە بۆ دوورکەوتنەوە لە نەشتەرگەرییەکانی پرۆستات لە داهاتوودا. کەواتە ئەتوانین بڵێین تا ڕادەیەک قەینا گۆشتی ماڵەوە بخۆ گۆشت بکوڵێنە چی لێ ئەکەی چۆنی خۆی بەدڵی خۆت بیخۆ بەڵام کێشە سەرەکیەکە لەوەیە ئێمە لەگەڵ گۆشتی ماڵەوەیە گۆشتی پرۆسێس کراو یاخود ئامادەکراوە خۆین لە هەمبەرگر و لە شاورمە و لە سۆسج و لە هەموو ئەو خواردنە خێرایانەی کە ئێستا ڕۆژانە بە ڕێژەیەکی یەکجار زۆر بەکارەهێنرێ هەر ئەتوانم بڵێم بە تایبەتی لە ناو کۆمەڵگەی کوردیا بەڕاستی ئەلەند ئێستا گەنجەکان ئەوەنە مەشغوڵی ئیش و کارن و کاتی دەوامیان ئەوەنە زۆرە توانم بڵێم زیاتر لە ژەمێکیان لە دەرەوەی و زیاتر لە ژەمێک خواردنە ئامادەکراوەکان ئەخۆن کە ئەمەش کاریگەریەکی زۆر خراپ لەسەر پیاوان دروست دەکا کە ئەگەری نەزۆک بوون زۆر زیاد دەکا لە پیاواندا. زۆر ڕاستە ڕۆشاد یەکێک لە هۆکارەکانی شێرپەنجە هەوکردنی بەردەوامە لە جەستەیا زۆر کات لە پسپۆڕانی ئەبیستین جاری وا هەیە ڕۆشاد هەوکردنێکە ئەگەر بێت و لە سەرەتاوە چارەسەر بکرێ چارەسەرەکەی زۆر ئاسانە بەڵام ئەم هەوکردنە درێژخایەنانە ئەکرێ زیانی و ماکی کاریگەرتری هەبێ کە ئەویش یەکێک لەوانە شێرپەنجەیە. ئەم توێژینەوە پێمان ئەڵێت دەڵێت گۆشتە دەستکاریکراوەکان یان پرۆسێسکراوەکان مادەی نایتریتیان تیایە لەگەڵ کۆمەڵێک چەوری زۆر زیان بەخش ئەم مادانە لە جەستەیە هەوکردن زۆر زۆر زیاکات و هەوکردنیش بێگومان وەک گوتمان ماکی خراپی لێکەوێتەوە بە تایبەتی لەسەر پرۆستات و ڕۆشات خواردنێکمان پێڵێ توێژینەوەکە ئەویش تەماتەیە لە هەموو ماڵێکا هەیە. تەماتە یەکێکە لەو خواردنانەی کە بە قەڵغانێک دائەنرێ بۆ پرۆستات و بیری لێکەرەوە ڕۆشاد ئێمە جاری وایە چارەسەرەکە لە سەلاجەکەی ماڵەوەمانا هەیە بەڵام پێی نازانین. کێشەکە ئەوەیە زۆر کەس هەیە زۆر زۆر کەس هەیە ئەڵێ من تەماتە ناخۆم. من تەماتە بۆ نایخۆی؟ پڕە لە دژە ئۆکسێنەر ئەتوانم بڵێم باشترین دژە ئۆکسێنەری سروشتێکە لە هەموو ماڵێکا هەیە هەر ئەگە تەماتەکە خۆشی ناخۆی کاکە بیکە بە زەڵاتە بیکە بە زەڵاتە بە زەڵاتە گرنگە تۆ لای کۆپینەکە و دەستکەوێت لەو تەماتەیە هەیە بزەبت زۆر ڕاستە بڕینە لای هەواڵی داهاتوومان هەواڵی داهاتوومان باز لە خواردنەوەیەک ئەکەین کە ئەویش ئاوە بابزانین خواردنەوەی ئاو چ کاریگەریەکی لەسەر بابەتی ئەمڕۆمان هەیە با بچین لای ناوەڕۆکی هەواڵەکە. توێژینەوەیەکی نوێ کە لە زانکۆی ئۆکسفۆرد ئەنجامدراوە دەریخستووە ڕێژەی تووشبوونی پیاوان بە هەوکردنی ڕێڕەوی میز بە شێوەیەکی ترسناک زیادی کردووە، هۆکاری سەرەکی ئەمەش بۆ کەمی خواردنەوەی ئاو و وشکبوونەوەی جەستە دەگەڕێتەوە. توێژینەوەکە ئاماژە بەوە دەدات کە ئەو کەسانەی ڕۆژانە کەمتر لە پێنج پەرداخ ئاو دەخۆنەوە بە ڕێژەی 60% زیاتر تووشی کۆبوونەوەی بەکتریا و دروستبوونی بەردی گورچیلە و میزەڵدان دەبن کە ئەمانە هۆکاری سەرەکین بۆ هەوکردنی میزەڕۆ. کاتێک جەستە بڕی پێویست ئاوی پێناگات، میز خەست دەبێتەوە و ڕەنگەکەی دەگۆڕێ بۆ زەردی تێر. ئەم خەستییە ئەبێتە ژینگەیەکی لەبار بۆ گەشەکردنی بەکتریای ئی کۆلای کە لە ناو میزەڵاندا هەیە. دکتۆر سۆفیا مارتن، پسپۆری نەخۆشییەکانی گورچیلە دەڵێت، ئاو تەنها بۆ تینوێتی نییە، بەڵکو ئەو وەک سیستەمێکی شۆردن کار دەکات. خواردنەوەی ئاوی زۆر ئەبێتە هۆی ئەوەی بەکتریاکان پێش ئەوەی بچنە ناو دیوارەکانی میزەڵدان لە ڕێگەی میزکردنەوە فڕێ بدرێنە دەرەوە. ئاماژەشی بەوە کرد کە پیاوان زۆرجار بەهۆی کارکردنی زۆر یاخود خواردنەوەی قاوە و چای زۆر فەرامۆشی خواردنەوەی ئاو دەکەن کە ئەمەش مەترسییەکە دووهێندە دەکات. نیشانەکانی ئەم کێشەیە بریتین لە سووتان لە کاتی میزکردن، ئازاری خوارەوەی سک و هەستکردن بە میزکردنی بەردەوام. ئەگەر چارەسەر نەکرێت، هەوکردنەکە دەگوازرێتەوە بۆ گورچیلەکان و دەبێتە هۆی تێکچوونی هەمیشەیی کاری گورچیلە. پزیشکان ئامۆژگاری دەکەن کە پیاوان دەبێت ڕۆژانە لانی کەم 2.5 بۆ سێ لیتر ئاو بخۆنەوە. بە هیچ شێوەیەک میزیان ڕانەگرن و زوو زوو بچن بۆ تەوالێت. هەروەها جەخت دەکەنەوە کە میزی ڕوون و بێ ڕەنگ باشترین نیشانەیە بۆ ئەوەی بزانیت جەستەت ئاوی پێویستی وەرگرتووە. گۆڕینی ئەم خووە سادەیە دەتوانێت مرۆڤ لە بەکارهێنانی ئەنتیبایۆتیکە بەهێزەکان و ئازاری تووندی هەوکردن بپارێزێت. یەکێکی تر لە کێشە زۆر باوەکان کە ئەبێتە هۆی نەزۆکی هەوکردنە. جا هەوکردنەکە ئێمە بە تایبەت قسە لەسەر پیاوان ئەکەین. کاتێک کە میزەڵان تووشی هەوکردن ئەبێ ئەتوانین بڵێن ڕاستەخۆ کاریگەری ئەکا لەسەر quality سپێرمەکان هەر بە گشتی لەسەر هەموو کردارەکە کاریگەری ئەبێ ئەلەن و جگە لەوەش ئەم هەوکردنە ئەگەر دوور لە تەوەرەکەی خۆمان باسی بکەم لە ئافرەتانیشا هەمان شتە ئەلەن زۆر کات ئافرەت بەهۆی هەوکردنی زۆرەوانە ناتوانێت وەکو پێویست پرۆسەکە ئەنجام بدات بۆیە وای لێ ئەمیش تا ڕادەیەک ئەتوانین بڵێین کێشەی لە مناڵبوونا بۆ دروست دەبێت زۆر ڕاست. بۆیە زۆر گرنگە هەموومان ئاگامان لە هەوکردن بێت لە شوێنە هەستیارەکانە جا خواردنەوەی ئاو وەکو لە توێژینەوەکەیا باسی لێ ئەکا گرنگترین ڕێگەی خۆپاراستنە لە هەوکردن چ لە پیاواندا چ لە چ لە ژناندا ئافرەتان. بۆیە زۆر پێویستە ڕێژەیەکی باش ئاو بخۆینەوە بە هیچ جۆرێک ڕێگە نەین کە ڕەنگی میزە بگۆڕێ بۆ ڕەنگێکی تۆخ هەموو کاتێک لە هەموو شوێنێکا باس لەمە کراوە ئەلەن کاتێک کە ڕەنگی میز ئەگۆڕێ بۆ ڕەنگێکی تۆخ ئەمە نیشانەیەکی باش نییە بۆیە پێویستەکا ڕەنێکی ئاسایی هەبێت. زۆر ڕاستە ڕۆشاد هەر لە گورچیلەوە کاریگەری کەم ئاو خواردنەوە دەست پێ ئەکات ڕاستە. ئێمە ئەزانین کە لە گورچیلە هەندێک یەکەمان هەیە هەندێک خانەمان هەیە پێی وترێن نیفرۆن ئەم نیفرۆنانە کاری پاڵاوتنەکەن کە چارەخوازە یاخود هاوڵاتیەک ڕێژەیەکی باش ئاو نەخواتەوە هەر لە نیفرۆنەکانەوە هەتاوەکو دەرچەی دەرەوەی میزەڕۆ باجەکەی ئەیات کە بەداخەوە ئەم کێشەیە ئەگەر بێت و بەردەوام بێ دواتر ئاو خواردنەوە چارەسەری ناکا بەڵکو ئەبێ شۆردنی گورچیلەی بۆ ئەنجام بدرێ بۆیە تکایە پابەند بن بە ئاو خواردنەوە بە تایبەتی لە وەرزی هاوینە کە چەند جارێ ئەم پڕۆگرامیشمان لەسەر ئەو بابەتانە کردووە کە لە وەرزی هاوینە پێویستە زیاتر پابەند بن بە ئاو خواردنەوە لەبەرئەوەی وەک ئەزانم پلەی گەرما زۆرە و جەستە زیاتر پێویستی پێ بێ. جا ڕۆژهات گرافیکێکمان هەیە باسی هەندێک ئامار ئەکەین. باسی ئەو ئامارانەی کە تایبەتن بە نەزۆکی. ئامارەکان پێمان ئەڵێت کە 17% پیاوان لە جیهاندا بەدەست نەزۆکیەوە ئەناڵێنن. 17% پیاوان ئێمە ئەگەر 8 ملیار کەسی هەموو جیهان بکەین بە دوو بەشەوە ئەگەر گریمان 4 ملیاری پیاو بێ 17% ئەم 4 ملیارە ڕێژەیەکی زۆر زۆر زۆرە. بێگومان شایانی ئەوەیە کە زیاتر هۆشیاری لەسەر بڵاو بە بکرێتەوە. دڵنیاییەوانێ ئەگەر هەر بە وردتریش باسی لێ بکەین لە هەر شەش پیاوێکدا یەک پیاو کێشەی نەزۆکی بەڵێ. هەیە ئەلەند بەڕاستی زۆر زۆرە ڕاستە. وەر خۆشم لە بیدایە تا باسم نەکرد ئێستا زۆر زیاتر ئێمە حاڵەتەکانی نەزۆکی ئەبیستین وەکو لە جاران هۆکارەکەشی دیارە بەدڵنیایەوە. یعنی بەڕاستی بەپێی ئامارەکان بە سەرەکیترین هۆکار بۆ توشبوون بە نەزۆکی جگەرە و خواردنەوە کحولییەکانە. بەدڵنیایەوە. ئەمەش وای کردووە کە بڵێین لە هەر شەش پیاوێکا پیاوێک لەوانەیە ئەگەر ئەمە کۆنترۆڵ نەکرێت تا ڕادەیەک وای لێبێت لە مستەقبەلا بڵێین لە هەر پێنج پیاوێک پیاوێک لە هەر چوار پیاوێک پیاوێک بۆیە زۆر پێویست دەکات کە ئاگاداری تەندروستی خۆمان بین ئێستا لەوانەیە زۆر کەس هەیە کە گوێی لە قسەکانی ئێمە بێ ئامۆژگاریەکانی ئێمە ئەلەند بڵێ کوڕە دە تخوا چەند ساڵە خەڵک هەرێ کێشە وەر هیچی لێ نایە هەر هیچی لێ نایە. بەس تۆ ئێستا هەستی پێ ناکەی لە داهاتووە هەست بە کاریگەریەکەی ئەکەیت ڕاستە. بۆیە ئێستا خۆ بپارێزە باشترە و بەپێی توێژینەوەکانیش ئەلەن ئەڵێ بەدڵنیام. هەتا ڕۆژێ زووتر واز لە جگەرە کێشان بهێنیت ئەگەری زوو گەڕانەوەی سپێرمەکان بۆ باری ئاسایی خۆیان زیاتر زووتر ئەبێ ئەبێ و زۆر ئەوەی ڕاستە. کە جێی سەرنجیشە سپێرم لە ماوەی 74 ڕۆژا خۆی تازە خۆی ئەکاتەوە تازە ئەکاتەوە بۆیە بەڵێ. تۆ چانسێکی زۆر باشە هەیە لەو 74 ڕۆژەیا گەر جگەرە تەرک بکەی ئەم ئەگەری توشبوون بە نەزۆکیە یاخود ئەگەر کێشەی مناڵبوونت هەیە ئەگەرەکە زۆر زۆر کەمتر بکەیتەوانێ. بەدڵنیایەوە زۆر ڕاستە ڕۆشات کێشەکە لەوەیە شێوازی ژیانی ئێستا لە چاو جارانە زۆر زۆر گۆڕانکاری بەسەرا هاتووە ڕەنگە زۆر کەس بڵێ ئێمە جاران جگەرەشمانە کێشا خواردنەوە کحولیەکانمانە خواردەوە بەڵام ئەم کێشانەشمان ئەوەنە زۆر نەبووە بەداخ و کێ ساڵم دانیشتن زۆر بووە ئەمە یەکێکە لە هۆکارەکان قەڵەوی زۆر وەیشی ترە لە هۆکارەکان و ژینگە بە گشتی ژینگەی وڵاتان بەرەو پیسبوونە ڕوا بەهۆی زۆری کارگە و بەهۆی زۆری ئۆتۆمبیلەکانەوە ئەمە شەریکی ترە لە هۆکارەکان جا بۆیە ئەم هۆکارانە هەمووی واکەن کە هەر فاکتەرێکی بچووک هەبوو بێ مەترسی نەزۆکی زیا کردبێ لە ئێستایا زۆر زۆر کاریگەریەکەی زیاترە. جا ڕۆژهات بابەتی زۆر زۆر زیاترمان ماوە پسپۆڕی تایبەت بە بوارەکەمان لەگەڵایە بە وردیە چینە ناو بابەتەکانەوە بەڵام وچانێکی کورد وەرەگرین و گەڕێنەوە لات. دووبارە سڵاوتان لێبێ. لە بڕگەی یەکەما باسمان لە نەزۆکی و هۆکارەکانی کرد بە گشتی. لەم بڕگەیەدا باس لە هۆکارەکانی نەزۆکی ئەکەین بە وردی، نەخۆشیەکان چین، کەسێک چۆن ئەزانێ نەزۆکی هەیە یاخود چارەسەرەکان چین. بۆ ئەم مەبەستەش میوانداری زۆر بەڕێز دکتۆر کارمەند سدقمان کردووە، پسپۆری نەشتەرگەری گورچیلە و میزەڕۆ و نەزۆکی. دکتۆر گیان سڵاو لێبێ. سڵاو لە ئێوەش. تەندروستی سپاس. چۆنە؟ سەلامەت بن. هەر تۆ باش باشن؟ بی زۆر سپاس. زۆر سپاس. دکتۆر گیان حەزەکەم یەکسەر بڕۆینە ئەو باسەوە چ کاتێک ئێمە ئەتوانین بڵێین کەسێک نەزۆکی هەیە؟ بەڵێ هەر کاتێک لە بەینی ژن و مێردێکە کە دوای ئەوەی کە مەنع شکێنرا بەڵێ. یعنی هیچ بەربەستێک نەبوو لە لە دوای گواستنەوە بۆ ماوەی یەک ساڵ لە سێکسێکی ڕێک و پێک بەڵێ. کە چڕ بچڕ نەبێت یان کاتەکانی دیاری کراو بێت لە دوای یەک ساڵ ئەگەر ژن و پیاوەکە سکیا مناڵیان نەبوو پێیان ئەوترێت نەزۆک. کەواتە یەک ساڵی تەواوی پێویستە یەک ئینجا ساڵی بڕیار پێویست ئەدرێ بە بەڵێ بەڵێ پێویستە باش. یەک باش. ساڵ بڕوات لەسەر ئەو دوای بڕیاردان لە شکاندنی مەنع. زۆر بەڵێ. باشە دکتۆر هۆکار چییە کە نەزۆکی ئێستا زۆر بووە و کۆمەڵێک ئامارمان ئێمە ئامادە کرد لەسەر بابەتەکە ڕێژەیەکی زۆر لە خەڵک لە جیهانا بەدەستیەوە ئەناڵێنن هۆکاری ئەم زیادبوونە چییە؟ هۆکارەکانی تەبعەن بەپێی نەزۆکی تۆ ئەکەتوانی بیکەی بە سێ بەشەوانێ ئەو بەشانی کە لە پێش گونا حاڵەتێک هەیە ڕۆیە مەسەلەن لە هۆرمۆناتەکانە ئەو کێشانەی کە لە گونەکانە دروستە بێ و ئەو کێشانەی کە لە دوای گونەکانەوە هەیە کرێ بەم سێ بەشەوە بەس بە بۆ پرسیارەکەی تۆ بە نسبەتی زیادبوونی ئەم حاڵەتە لەوانەیە یەکێک لە هۆکارەکان ئەوە بێت کە دانیشتوان لە جیهاندا زیادی کردووە ئەو کاتە ڕێژەی نەزۆکیەکانیش تەمەن زیاترە بێت لە جارانی تر یەکیشکە لە هۆکارەکان لەوانەیە گۆڕانی کەش و هەوا بێ بەرەو گەرمی کە گەرما یەکێکە لە کێشەکان بۆ بۆ گونەکان کە ئەبێتە هۆکاریەوەی کە توانای وەچەخستنەوە کەم کاتەوانێ یەکێکیکە لە هۆکارەکان لەوانەیە جگەرە کێشان بێت کە بە شێوەیەکی بەرچاو زیادی کردووە و لەگەڵ مشک کحولە مەشروبی کحولیەکان لەگەڵ قەڵەوی ئەوەش یەکێکن لە هۆکارەکان کە بەرچاوی ئەمانە هەموو زیادیان کردووە لەوانەیە هۆکارەکان زیادبوونەکەی ئەمە بێ زیاتر. زۆر باشە دکتۆر جگە لەوەی کە کەسەکە پێویستی بە ساڵێک هەیە بۆی بڕیار بدرێ بە نەزۆکیەکە یاخود نا هیچ نیشانەیەکی سەتایی هەیە کە کەسێک لە سەرەتاوە گومانی بۆ دروست بێ کە ئەگەری هەیە نەزۆک بێت و پێویست بکات سەردانی پزیشک بکات؟ بەڵێ بەس ئێمە بۆ لە پیاوانە وەک خۆتان ئەزانن ڕیش و سمێڵ هەیە لەگەڵ ئەو نیشانانەی کە لە پیاوە پێویستە هەبێت و گۆڕانی دەنگی ڕیش و سمێڵی لەگەڵ قەبارەی گونەکانی لەگەڵ بوونی کێشەیەکی شتێکی غەریب لە گونەکانە کە کەسەکە خۆی فەحسی خۆیەکە خۆی ئەبینێت بۆ نمونە دەوالی ئەوە کە لەوانەیە نەخۆشەکە خۆی هەستی پێ بکات ئەمە پێش زەواجکردن پێش ژن هێنان ئەتوانێ یعنی مەسەلەن لەمانەوانێ نیشانێکی بۆ دەرکەوێت کە لەوانەیە ئەم کێشەی نەزۆکی هەبێت لە داهاتووە زووتر فرای خۆی بکەوێت باشترە یعنی ئەگەر دەوالێکی هەبوو باشتر وایە سەردانی پزیشک بکات هەستی کرد گونەکانی حەجمی بچووکە ئەتوانێت سەردانێکی پزیشک بکات هەست دەکات هاتنی مووەکانی زۆر تاخیر بووە گۆڕانی سەوتی زۆر تاخیر بووە یان مەسەلەن هەستەکات کێشێک گەورەبوونێک هەیە کیسێکی ئاو هەیە لەسەر گونەکانی باشتر وایە پێش وەختە سەردانی پزیشک بکات باشترە. باشە دکتۆر گەورەبوونی قەبارەی مەمک لە پیاوانە ئەکرێت نیشانەیەک بێت یاخود دەکرێت بڵێین ئەو کەس ئەو پیاوانی کە ئەم حاڵەتەیان هەبێ مەترسی نەزۆکیان لەسەرە لە داهاتووە؟ بەڵێ یەکێک لە هۆکارەکان وەک پێم وتی وتم هۆکاری هۆرمۆنییە کە ئەمە پێوترێ مەرحەلەی پێش گونەکانە کە لەوانەیە ئەو هۆرمۆنانەی کە لە مێشکەوە دەرەچێت و ئیعازێن بە گونەکان کەوانە LH و FSH و پرۆلاکتینە کە ئەمانە کارەکەن لەسەر گونەکان بۆ ئەوی هەم تۆ دروستکەن و هەم هۆرمۆنی تێستۆسترۆن دروستکەن ئەو کەسانی کە مەمکەکان مەمکیان گەورا بێ لە پیاوانە ئەوەش یەکێکە نیشانەکان هەر بۆ کۆی کە تۆ پرسیارت کرد ئەتوانێت لە ڕێگەی ئەوشەوە بزانێت پێشوەختە کە لەوانەیە کێشێکی مناڵبوونی بۆ دروست بێ لەوانەیە هۆرمۆنی پرۆلاکتینی زیاد بکات بۆیە مەمکەکانی گەورەت بووە ئەو کاتە کێشە لەسەر. تۆوەکانی ئەکەن دروست ئەکات. زۆر باشە دکتۆر باست لە دەوالی کرد کاتێک کە تەشخیسێک ئەکرێت کە ئەم کەسە دەوالی هەیە چارەسەرەکەی ئاسانە یاخود ئەتوانین بڵێین چارەسەر هەیە دوایی ئەکرێ مناڵی ببێ ئەم کەسە؟ یەکێک لە هۆکاری نەشتەرگەریەکە بۆ کوارە نەشتەرگەریانی کە پێویستە بۆ نەزۆکی نەخۆش نەشتەرگەری بۆ بکرێت دەوالیە زۆربەی زۆری سەرکەوتووە مەرج نییە هەر کەسێک دەوالی هەبوو مناڵی نەبێ ئەمە مەرج نییە یعنی شەرت نییە کەسێک کە وتی دەوالیم هەیە هەر ئەبێ نەشتەرگەریەکەی بۆ بکە کەس هەیە دەوالی هەیە و مناڵیشی هەیە ئەوە کێشەی نییە ئێمە لە دوو لە دوو حاڵەتە تقریبا لە دوو حاڵەتە ئێمە نەشتەرگەریەکەین بۆ دەوالی ئەو کەسانی کە زۆر زۆر ئازاریان هەیە بۆی دەوالێکەوە نەشتەرگەریان بۆکەین ئەو کەسانەشی کە بەهۆی دەوالیوانێ تۆوەکانیان زەعیفە عدد و ژمارە و شکڵ و شتەکانی کەمە یان مەسەلەن زەواجی کردووە و مناڵی نابێ لەو کاتانەی ئەمە نەشتەرگەریەکەین بەڵێ ڕێژەی سەرکەوتنەکانیشی زۆر بەرزە سە چەند ڕێگەیەکی نەشتەرگەری هەیە ئێستا ڕێگەی تازەش هاتووە کە پێی وترێ مایکرۆسکۆپ مایکرۆسکۆپ ئەکرێت ڕێژەکانی سەرکەوتووترە. باشە دکتۆر زۆر جار بیستومانە یانی حاڵەتە بۆ خۆم لە نزیکەوە بیستومە کەسەکە وتوێتی ناوێرێ نەشتەرگەریەکە بکا ئەترسێ هۆکار بێ بۆ ئەوەی کە ئیتر بە تەواوەتی ئەمەلی مناڵ بوونی نەبێ ئایا ئەمە ڕاستە؟ نەخێر هیچ ڕاست نییە ڕاست نییە یانی نەخۆشەکە ئەگەر ئیسفادە نەکات لە عەمەلیاتەکە بە لایەنی کەمەوە زەرەر ناکات. بەڵێ زۆر ڕاستە دکتۆر باسی سێ قۆناغێ بۆ کردین وتێ ئەکرێ بە سێ قۆناغەوە ئەگەر بکرێ زیاتر ڕوونکردنەوەمان بیتێ قۆناغەکان چی و چین و چۆن چی کاریگەری لەم قۆناغا ئەکا؟ بەڵێ وەک باسمان کرد وتمان هۆکاری پێش پێش گونەکان کە هۆرمۆنەکانە لەوانەیە کەسەکان لە کێشەی هۆرمۆنەکانیان هەبێ مەسەلەن ئەو کەسەی کە ئەو pituitary gland انەی کە لە ناو لە ناو مێشکایە لەوانەیە توانای دروستکردنی LH و FSH نەبێ کەمانە کە ڕاستەوخۆ چنە ناو خوێنەوە کاریگەری لەسەر تۆ گونەکانەکەن پێ ئازێکیان هێنێکە هەم تۆ دروستکات هەم هۆرمۆنی تێسێسرۆن دروستکە ئەگەر ئەو دوو هۆرمۆنە نەبێت گونەکان ئیش ناکەن بە باشی حەجمەکانیان بچوک دەرەچێت تۆوی نابێت هۆرمۆنی تێسێسرۆنیشی کەمە بێ ئەمانە پێویستەکە عیلاجیان بینێ عیلاجیان ئەینێ ئەو هۆرمۆنانیان بۆ تەعویزەکەینەوە بە دەرزی هۆرمۆنەکانیان بۆ تەعویزەکەینەوە یان پرۆلاکتینی بەرزەوەگی جەنابەت باست کرد کە مەمکەکانیان گەورابێ ئەو کاتە بێت سەبەبەکەی بدۆزینەوە بزانین بۆچی ئەم هۆرمۆنە بەرزە ئەگەر پێویستی بە نەشتەرگەریەک هەبێ لە مێشکا ئەو کاتە توانێت نەشتەرگەریەکەی بکا ئەگەر نا ئەتوانێت لە ڕێگەی عیلاجەوانێ هۆرمۆنەکەی بۆ داببەزێنرێت ئەمە وەکو هۆرمۆنەکان ئەو کەسانەی کە تێسێسرۆنیان کەمە بە تەنها تێسێسرۆنیان کەمە LH و FSH ەکەیان نۆرمەڵە ئەتوانین تەعویزی تێسێسرۆنەکەیان بۆ بکەینەوانێ ئەمە مەرحەلەی پێش گونەکانە بەڵێ ئەمە لە هۆرمۆنەکانە یعنی سەبەبەکە گونەکان نییە یەکیشکە لە هۆکارەکان گونەکە خۆیەتی لەوانەیە گونەکە دەوالی هەبێ لەوانەیە دەوالی هەبێ بەهۆی دەوالێکەوانێ ئەم شتانەی کە باسمان کە پارامیتەرەکانی تۆوەکان هەمووی کەمە بێتەوانێ یان لەوانەیە کەسەکە ئەو ڕێڕەوی بۆری کە تۆ جۆزێتەوانێ لە گونەکانەوە بەرەو دەرەوە هەردووشی نەبێت هەر نەیبێت هەر خۆی نەیبێ کاتە حاڵەتی وامان هەیە ئەم ڕێڕەوەی حاڵەتی هەیە هەردوو ڤازی پێوترێ هەردوو بۆرەکەی هەر نیەتی باشە ئەمە یەکێکی کێ لە هۆکارەکان هۆکارێکی تر لەوانەیە لەو کەسانی کە گونیان دانابەزێ ئەوانەی کە گونیان دانەبەزیوە باشتر وایە لە دایک و باوکەکە کە مناڵەکە لە دایکە بێت هەستان ئێستا خۆشببختانە زۆربەی مناڵەکان لە نەخۆشخانەکانە دکتۆری مناڵانیان بینن پێش ئەوەی کە دەرچن لە خەستەخانە فەحسەکرێن هەموو شتێکیان ئەگەر کێشەیەکیان هەبێت لە گونەکانە هەر زوو دایک و باوکەکە ئادارەکەنەوە باشتر وایە لە تەمەنی شەش مانگ بۆ یەک ساڵە نەشتەرگەری بۆ بکرێ یەکێکە لە هۆکارەکان مەسەلەن کەسێک ئەگەر گونی سوڕابێت تووشی هەوکردنی گون بوو بێ تووشی زەربەیەک بوو بێ بۆ گونەکان ئەمانە هۆکارن بۆ ئەوی کە بەهۆی گونەکانەوانێ ئەم کێشانەی بۆ دروست بۆ و توانای دروستکردنی تۆیەکی باشی نییە یان هەندێک جار گیران هەیە لە ڕێڕەوی بۆریەکانە لە ڕێگەی بۆریەکانە گیرانێک هەبێت لە هەر شوێنێکی ئەو ڕێڕەوەیە بێت ئەوانە تۆکانیان بە سفر دەرەچێت زۆربەی کاتەکان ئەمە ئەو هۆکارانەی هۆکارەکانی تر دوای دوای گونەکان لەوانەیە وت وەک باسمان کرد جگەرە کێشان بێ، نێرگەلە کێشان بێ، زۆر خواردنەوەی مەشروباتی کحولی بێت، گەرما بێ وەک باسمان کرد بۆ هۆی ئیشی کەسەکەەوە بێ کە لە شوێنەکە ئیشەکات شوێنەکەی گەرم بێت ئیتر ئەگەر فڕنێکە نانەوەخانەیەکە یان ئەو کەسانێک کە زۆر لاپتۆپ بخەنە باوەشیان شت بەکارێنن کەسانی کە زۆر حەزیان لە ساونا و جاکوزی و ئەچنە ئەوێ کە گەرمیەکی زیاتر بەرگونەکانەکەوێت ئەمەش هۆکارە بێ یان ئەو کەسانەی کە هۆرمۆن بەکارێنن بۆ لەشجوانی هەندێ جار تەعویزی هۆرمۆنەکە ئەو کۆتەی کە هۆرمۆنەکە ئەتێ ئەو سیلسیلەی هۆرمۆناتی کە لە مێشکەوەیەت ئیعازەکە هەمووی تێکەچێت کێشە دروستەکان لەسەر تۆکان. دکتۆر باسی خاڵێکێ کرد ئەویش کە سوڕانی گونەکان یاخود بەرکەوتنی زەبری دەرەکی بوو ئەمە کەمێک لەسەرمە بمێنینەوە ئەگەر کەسێک تووشی ئەم حاڵەتە بێ پێویستە چی بۆ بکرێ و ماوەی چەندێک ئەبێ چەندێکی پێویستە تاوەکو پارێزراو بێ بگەێنرێتە نەخۆشخانە بۆی کە چارەسەری پێویست وەربگرێ. سوڕانی گون ئەبێت لە ماوەی شەش سەعاتی بیدایەتا چارەسەر بکرێت. چارەسەرەکەش پێویستی بە نەشتەرگەری هەیە. ئەبێ نەشتەرگەریی کتوپڕی بۆ بکرێت لە کاتی خۆیان گونەکە بخرێتەوە شوێنی خۆی. و بۆی تەسبیت بکرێ. بەڵێ. یەعنی کاتی دیاریکراو بۆ سوڕانی گون شەش سەعاتە. ئەگەر دکتۆر لەم شەش سەعاتەیا چارەسەر نەکرێ ماکەکەی چیە؟ ئەبێ گونەکە فڕێ بیرێ. ئەبێ لا ببرێ ڕەشە بێتەوانێ چونکە ئەو کاتە بە مانەوەی ئەم گونە تۆوەکان شیتەڵە بنە ناو خوێنەکانەوە لەوانەیە حاڵەتێ دروست کەن پێوترێ autoimmune یانی مەناعەی خۆی دروستەکەن بۆ گونەکی تریش باش نابێ بۆ بۆ مستەقبل بۆ مناڵ بوون. کەواتە لەو کاتەیا ئەکرێ زیان لە گونەکەی تریش با گەر چارەسەر بەڵێ نەکرێ. بەڵێ باشتر وایە لە شەش سەعاتی یەکەما هەر دایک و باوکێک هەستی کرد مناڵەکەی هەتا تەمەنی 26 ساڵانیش هەستی کرد ئازارێکی بەهێز لە گونەکەیا هەیە چاوەڕێ نەکات بۆ بەیانی بیباتە لای پزیشکێک کە خۆی ئەیەوێت باشتر وایە بە زووترین کات لە کەمتر لە سەعاتێکا بگەیەنرێتە یەکێک لە نەخۆشخانە فریاکەوتنەکان. زۆر باشە دکتۆر ئەگەر بێینە سەر چارەسەرەکان بەڵێ. یەکەم چارەسەر کە دەست پێ ئەکەن بۆ یەکێک کە کێشەی مناڵ نەبوونی هەبێ چییە؟ با ناڵێم نەزۆکی کێشەی مناڵ نەبوون چونکە لەوانەیە کەسەکە هێشتا نەگەشتبێتە قۆناغی نەزۆکی چۆن دەست پێ ئەکەن؟ چارەسەر چۆنە؟ ئێمە یەکەم جار کە نەخۆشەکە هێتا لامان ئەو لە بە ئێمە ئەڵێ من مناڵم نابێت بۆ نمونە ئێمە ئیتر بەو سیسیلەیە ئەڕۆین کە چۆن فەحسی ئەکەین یەکەم جار پرسیاری لێ ئەکەین بزانین چەندێک ژنی هێناوە بۆ ماوەی چەندێکە مەنعی شکانوە ئیشەکەی چییە چەندێک لە ماڵە تەوعی سێکسیەکەی چۆنە یعنی ئەتوانێت چۆن چۆنیە پێشتر مناڵی بۆیان نەیبووە چونکە احتیمال هەیە پێشتر هەیبوو بێ ئیستا نەیبێ ئەم شتانی لێ پرسین پاشەوە فەحسێکی خۆیەکەین وەک باسمان کە سەیرێکی یەکەین بزانین نیشانەکانی پیاوانی هەیە ڕیش و سمێڵ و سەوتی و حەجمی مەمکەکانی و دوایی فەحسێکی گونەکانی یەکەین زانین حەجمی گونەکانی چۆنە دەوالی هەیە یان نیەتی پێشتر هیچ نەشتەرگەریی گونی بۆ کراوە پرسیاری لێکەین کە ئایا لە مناڵیا گەر بیری مابێ مەسەلەن هیچ نەخۆشیێکی وەکو نیکاف لە ملیا کە دروستە بێ ملە خڕە تەئسیر ئەکاتە سەر گونەکان بۆ وەچە خستنەوە ئەمانەی هەبوو یان نەیبوو هەوکردنی هەبوو پێشتر نەشتەرگەری بۆ کراوە بۆ دابەزاندنی گون بۆ هەر شتێک بۆ فتق ئەم پرسیارانەی لێکەین پاشەوە بێ بینێرین بۆ پشکنینی تۆوەکانی بەڵێ پشکنین تۆوەکانی شێمە پێمان باشترە لە دوو فەحس زیاتری هەبێ لە دوو پشکنین زیاتری هەبێ بە پێی ئەوە قەرارین اینجا بزانین ئایا ئەم پشکنینە کە هاتوتەوانە ژمارە و جوڵە و شکڵی تۆوەکان و هەوکردن و مقداری ئاوەکەی لە پارامیتەرێکی نۆرمەڵایە؟ بەڵێ. ئەگەر نۆرمەڵ بوو ئەوە نۆرمەڵ، ئەگەر نۆرمەڵ نییە دوو حاڵەتمان هەیە یانەوە تا کەمە ئیتر یەکێک لەم سیانە کەمە یان هەر سێکیان کەمە یان دوانیان کەمە کەمە یان هەر سفرە. بەڵێ. بەڵێ. ئەگەر کەم بوو ئەگەڕێین بزانین هۆکارەکە بینین مەسەلەن کێشەیەکی هۆرمۆناتی هەبێ، کێشەی وەکو وەی باسمان کرد دەوالی هەبێ کە بتوانین بۆی چارەسەر کەین بە دەوا نەشتەرگەری دەوالی یان بە بە چارەسەری ڕێگەی هۆرمۆنەکانی بۆ بکەینەوانێ ئەوانەی بۆ چارەسەرەکەین و هەندێک دەرمانی وەکو ئەنتی ئۆکسیدانت و شیش هەندێک جار ئەیرێ بە نەخۆشەکان بۆ بەهێزکردنی تۆوەکان ئەمە گەر تۆوەکان کەم بوو بەس ئەگەر سفر بوو دوو ڕێگە دوشتی جیاوازە ئەگەر سفر بێ بۆی هەیە گونەکە تۆ دروست نەکات بۆی هەر دروستی نەکات هەیە دروستی ئەکات بەس توانای نییە دەرچێت. هۆکارەکەی بۆ ماوەییە کە هەر دروستی ناکات دکتۆر؟ نەخێر بووک باسمان کرد لەوانەیە گونەکە ئیش نەکات لەوانەیە هۆکار ئەو هۆرمۆنانە بێت کە باسمان کرد لەوانەیە LH و FSH هەر نەبێت ئەگەر تەعویزی بۆ بکەی لە کاتێکی زووە یعنی مەسەلەن زۆر تاخیر نەبووبێ ئەتوانێت لە ڕێگەی هۆرمۆنەکان و گونەکە بکەوێتەوە کاتە تەمەن کاریگەری هەیە لەسەر چارەسەرەکە؟ بەڵێ ئەگەر زووتر پێی بزانرێ باشترە. تا زووتر بێ باشترە ئەمە وەکو وتمان ئەگەر تۆکە سفر بوو یان دوو حاڵەت دەرناچێت یان وتە گونەکە هەر تۆ دروست ناکات بە هیچ شێوەیەک یان دروستی ئەکا بەس ڕێڕەوەکەی گیراوە دەرناچێ ئێمە لەو کاتە هەم سەن فەحسێکی هۆرمۆناتەکەین ئەگەر لەم کاتانە هۆرمۆنتان هۆرمۆنەکان نۆرمەڵ بوو ئەمەل هەیە کە هەبێت تۆکان هەبێت ئەگەر زۆر بەرز بوو تۆزێ ئەمەلەکەمان کەمترە بەس لە هەردوو حاڵەتەکەیە کە تۆ سفر بوو ئێمە باشتر وایە پارچە لە گونەکان وەرگرین بە دەرزی کە پێوترێت TESE و micro TESE ش هەیە لێ وەرەگرین و لە ڕێی پشکنینەوە بزانین لە ناوە تۆوی هەیە یان نیەتی ئەگەر هەبوو کەواتە گیرانە ڕێڕەوەکەی گیراوە ئەگەر نەبوو ئەوان تۆزە قورسە لەو حاڵەتە چێکەین ئەگەر نەبوو ئەبێ بە micro TESE بکەین ئەبێ عیلاجی هۆرمۆناتی بینێ مقەویاتی بینێ هەموو شتەکانی بینەوە جاریشکە هەر بۆی بکرێتەوە دووبارە بکرێتەوە فحسەکانی بۆ دووبارە کرێتەوە هەتاوی ناڵێن ئەگەڕێتەوە بۆ تەبیعی بەڵام لەوێ ئێمە ئەمانەوێت چەند تۆوێکی باشمان دەستکەوێت بۆ ئەگەر لە ڕێگەی بلوریشەوە بێ بتوانین مناڵی بۆ دروست بتوانم مناڵی بێ زۆر باشە دکتۆر باشە. بابەتی پرۆستاتیش یەکێکە لەو بابەتانی ئەم ڕۆمانەیە باسی کەین بەس من لە بابەت لە باری نەزۆکیەوە کۆتا پرسیارم ئەوەیە وەک باسێ کرد هەندێک پیاو ئەکرێ ڕێڕەوی sperm یاخود اه، بۆری ڤازی نەبێ ئەگەر کەسێک ئەمەی نەبێت چارەسەری هەیە باشترین ڕێڕەوی نەبێت چارەسەر بۆ ئەو بۆی کە کەمترین قورسایی لەسەر دروست کرێت لەسەر نەخۆشەکە بلوریە بە وەرگرتنی تۆو لە گونەکانەوە. زۆر باشە. نەشتەرگەری بلوری بۆ بکرێت و بۆی مناڵەکەی بۆ دروست کرێ. زۆر باشە دکتۆر ئەگەر باسێکی نەخۆشیەکانی پرۆستاتیش بکەین باوترین نەخۆشیەکان چین باوترین حاڵەتەکان چین کە لە پرۆستاتا توشی پیاوان ئەبێ؟ بەڵێ پرۆستات خۆشبەختانە نەخۆشیەکانی زۆر قورس نین چارەسەرەکانی ئاسانن بەڕاستی خەڵک زۆر لی ترساوە بەس بەو شێوەیە نییە نەخۆشیەکانی بە شێوەیەکی گشتی هەوکردنی پرۆستاتە هەوکردنی پرۆساتیش دوو بەشە یانەوە تا کتوپڕە یان درێژخایەنە ئەمە لە گەنجی واردە ڕووبانی لە گەنجا لە پرۆستاتی لە گەنجا احتیمالە تووشی التهابێکی ئەو کاتە ببێت یان ئیلتیهابێکی درێژخایەن. نەشتەر چارەسەرەکانی زۆربەیان ئاسانن، دوای ئەوی کە فەحسێکی میزی بۆ کرێت، گەر پێویست کا زەرعێکی میزی بۆ کرێت، لەسەرەوە چارەسەرەکانی یەیرێتە لە ڕێژەی دژە بەکتریاکانەوە، ئەنتیبایۆتیک بۆ ماوەی دوو هەفتە، ئەگەر درێژخایەنیش بێت لەوانەیە پێویست کات بۆ ماوەی شەش هەفتەیەک چارەسەریان بینێ. یەکێکی تر لە نەخۆشیەکانی پرۆسات بریتیە لە گەورەبوونی پرۆسات کە تەنها گەورەبوونە لە پرۆساتەکەیە. ئەم گەورەبوونە ئەویش لە دوو دوو حاڵەتە یعنی گەورەبوونێکی حەمیدەیە شێرپەنجەیی نییە لە ڕێگەی لە ڕێی تەمە بەپێی تەمەن هەموو پرۆساتێک واریدە گەورە ببێ بەس مەرج نییە هەموو پرۆساتێکی گەورە پێویستی بە چارەسەر بێ یان پێویستی بە نەشتەرگەری بێ ئەکەویتە سەر ئارازەکانی ئەو نەخۆشیانی ئارازەکانی چییە چ حاڵەتێکی بۆ دروست کردووە ئەم گەورە بوونە ئەگەر پێویست کا چارەسەریینێ ئەگەر پێویستیش کات نەشتەرگەری بۆ بکەین نەشتەرگەری بۆ بکەین یەکێکی تر لە نەخۆشیەکانی پرۆسات شێرپەنجەی پرۆساتە ئەوش کاتوانین لە ڕێگەی فەحسی خوێنەوانە گومانێکمان کە بۆ دروست بوو ئەتوانین فەحسێکی نەخۆشە بکەین لە ڕێگەی کۆمەوە بە پەنجە بۆی بزانین هیچ گومانێکمان هەیە گەر هەر نەبوو ئەتوانین لە بە ئەشعەیەکی ئێمە ئارای ئەشعەیەکی بۆ بکەین بزانین هیچ گومانێک هەیە لە پرۆساتەکە ئەگەر پێویستی شکر پارچەی لێوەرەگیرێت بۆ پرۆساتەکە بەپێی جۆری شێرپەنجەکە و بەپێی بڵاوبوونەوەکەی و بەپێی دەرەجەکەی ئەو کاتە چارەسەری خۆی بۆ کرێ. زۆر باشە دکتۆر ئێمە گەشتینێتە کۆتایی پرۆگرامەکە بەس پرسیارێک هەیە یاخود ئامۆژگاریەک هەیە حەزەکەم بە بینەرانی بڵێ لە لای ئێمە پیاوان زۆر شەرمەکەن یاخود بە عیبەیە زانن کە پشکنین بکەن یاخود بە دوای هۆکاری نەزۆکیەکە و مناڵ نەبوونەکەیان نابڕۆن ڕێنمایی تۆ چیە بۆ ئەو کەسانە؟ خۆشبەختانە ئێستا بەو شێوەیە نەماوە زۆر زۆر کەم بۆتەوە ئەو حاڵەتە ڕاستەکەی لە پێشترا زۆر وابوو هیچ پیاوێک خۆی ئامادە نەبوو بچێ فەحس بکا بۆی کە پێی بڵێن خەتاکە لە تۆیە کە نەزۆکیت بەڵام ڕاستیەکەی ئەوەیە کە هەموو نەزۆکیەک لە بینی ژن و مێردا پەنجا بە پەنجایە بەڵێ یعنی چەندێک پەنجا ئەگەر پەنجا خەتای ئافرەتەکە بێت 150 خەتای پیاوەکەی لەبەرەوە باشتر وایە هەموو ئەو پیاوانەی کە لەگەڵ خێزانەکانیانە کە ئەزانن مناڵیان نابێت بۆ ماوەی ساڵێک بەو شێوەی کە باسمان کرد باشتر وایە فەحسێ بکەن. کاتە توانین بڵێین بۆ ماوەی ساڵێک و پشکنینەکەش ئاساییە هیچ زۆر ترسێکی نییە ئاساییە و گەر هیچ ترسی نییە. زۆر باش. زۆر باشە دکتۆر گیان زۆر سوپاس بۆ سپاس زانیاریەکانە سپاس بابەتێکی زۆر جوان و بەسوود سلامەت بوو زۆر سوپاس دەکەین سپاس بۆ دکتۆر ئێوەش. کارمەند ستێق پسپۆری نەشتەرگەری گورچیلە و میزەڕۆ و نەزۆکی لەگەڵمانا بوو بۆ هیوای ئەمڕۆش توانیبێتمان کۆمەڵێک بابەتی بەسوودتان لەگەڵ باس بکەین هەر تەندروست و شاد بن. دووبارە سپاس بۆ دکتۆر کە لەگەڵمانا بوو هیوادارین بابەتەکانمان سوودی هەبوو بێ بۆتان تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ.